بۆ ئەم مەبەستە میوانداری بەڕێز دکتۆر هەڵگوردمان کردووە کە پزیشکی پسپۆڕی دانە. بەخێربێی دکتۆر. بەخێربێی دکتۆر. سپاس ئێوارەتان باش. ئێوارەت باش. با لەوەوە دەست پێ بکەین. چی بکەین لە سەرەتای تەمەنەوە بۆ ئەوەی کە دانێکی تەندروستمان هەبێ یاخود لە چ تەمەنێکەوە پێویستە گرنگی بە دان بدرێت؟ گرنگیدان بە دەمودان ئاشکرایە لە مناڵیەوە دەست پێکا بەڵام قسەکردن لەسەر دەمودانی گەورە بەبێ دەمودانی مناڵ ڕاست نییە قسەکردنیش لەسەر دەمودانی مناڵ بەبێ قسەکردن لەسەر دووگیانی ڕاست نییە دەمودانی مناڵ و تەندروستی دایکی دووگیان وەکو دوو دیوی یەک دراو وان. وەکو چۆن کاتی خۆی ئێمە شێر و خەتمان ئەکرد، دیوێکی دراوەکە شێر بوو دیوەکەی تریان خەت بوو. تەندروستی دایک و خواردنی دایک لە کاتی دووگیانیا بە هەمان شێوە کاریگەری و ڕۆڵی خۆی هەیە لەسەر دروستبوونی ددانەکانی منداڵ. چونکە هەموو ئەو ددانە شیریانەی کە لە پاش تەمەنی شەش مانگییەوە دێنە دەرەوە بۆ ناو دەمی منداڵ، لە کاتی دووگیانیا لە ناو دەمی لە ناو دەمی مناڵەکە دروست دەبن ئەو کاتەی کە مناڵەکە لە ناو سکی دایکیایەتی لەبەرئەوە گرنگیدان بە جۆری خواردن و بە کوالیتی خواردن ئەلێوەوە دەست پێ ئەکا لە ناو سکی دایکەوە ئەمە یەک دوو لێکۆڵینەوە زانستیەکانمان دەرخستووە مناڵ کە یەتە دنیاوە هەمووتان ئەزانن کە لە زمانی پزیشکیا پێ وترێ sterile واتە پاکژە هیچ جۆرە بەکتریایەکی پێوە نییە دوای کێتە دنیای دەرەوە ئینجا بەر بەکتریا ئەکەوێ بەڵام ئەو بەکتریایانەی کە بەرپرسن لە کلۆرکردنی ددان بە تایبەتی کە پێی وترێ Streptococcus mutans ئەو جۆرەیان لە کوێوە وەریەگرێ لە دایکەوە چۆن لە دایکەوە ئەو کاتەی مناڵەکە دایکەکە یاری لەگەڵا ئەکا ماچی ئەکا ماچی دەستی ئەکا یان مناڵەکە شیری دایکی ئەخوا دەستیشی لە ناودەمی دایکیایەتی دواجار کە دەست لە ناودەمی دایکی دەرەهێنێ ئەیخاتە ناودەمی خۆی بەکتریاکەی بۆ ئەگوێزێتەوە یان مناڵەکە لە دایک بووە خزمەکان ئەچن بۆ لای بە هەمیشە بزەبت ماچیەکەن جا لە هەموو ماچەکان خراپتر ماچی ناودەم و لێوە خوا خراپەکە جا خەڵک وای لە تۆڵە من ماچی دەمی ناکەم ماچی دەستیەکەم ئێ تۆ دواجار ئەو دەستە مناڵەکەی خاتەوە ناودەمی جا بە داخیشەوە کلتوری ماچکردنی ئێمە تاکو ئێستا کلتورێکە کە ماچێکە لیکاوی پێیانەتە خوارەوە. ماچی تەڕ و بڕی بێت. ماچی تەڕ و بڕی بێت باشە. لەبەرئەوە یەکەم کار جگە لەوەی کە لە دووگیانیا زۆر گرنگە لە پاش هاتنە دونیای مناڵەکەوە ماچی مناڵەکە مەکەن. مەهێڵن مناڵەکە دەست خاتە دەمتانەوە جگە لەوەش هەندێ جار مەمکە لاستیک هەیە ئەوەی کە مناڵەکە ئەیخەیتە دەمیەوە کە ئەکەوێتە سەر زەویەکە دایکەکە بۆی پاکی کاتەوە ناچێ بیشۆ ئەیخاتە ناو دەمی خۆی ئەیمژێت و ئەیخاتە ناو دەمی مناڵەکەوە. بەڵێ دکتۆر باشە زانیمان تەندروستی دانی مناڵ لە سکپڕی دایکەکەوە دەست پێکا وەکو ئەزانین کە لە دوای شەش مانگیەوە مناڵەکەی تر دان دەرەکات لە دوای چەنێکەوە دەست بکا دایکەکە دەست بکا بە دان شتنی مناڵەکە چونکە ئەزانین شەش مانگی زۆر زۆر بچوکە یاخود هەشت مانگی. باشە قەینا من پرسیارێک تری لێ بکەمەوە. ئەی بۆ نا تۆ دکتۆری دانی بەڵام قەینا. باشە تۆ مناڵە هەیە؟ بەڵێ. لە کەیەوە دەستت کرد بە دەموچاو شتنی؟ دەموچاو شتنی هەر کە بووە لە دایک. دەمودانیش وایە ئەبێ لەگەڵ دانەکە سەری هێنایە دەرەوە دەست کەی بە داشتن ئەی دانەکە زۆر بچوکە چۆن ئەبێ ئەی خۆ دەموچاوی مناڵەکەی تۆش زۆر بچوک بوو چۆن ئەوشت. ڕاستە. کورد دەڵێ کە ڕیش هاوە بێ شانەی بۆ ئەگری بەس نەیان وتووە کە دان هاوە. ئەبێ فڵچەی بۆ ئەگری ئەوەشیان دروست ئەکەی خاتوو چرا ئەوەی کە زۆر گرنگە خەڵک تێبگا ئەبێ لەگەڵ دەرچوونە دەرەوەی دان بۆ ناو دەما دەست کرێ بە دانشتن. بەڵێ بەڵام من بیستومە ئەڵێ تەنها بە لۆکەیەک کاتێک کە شیرەکە ئەخوات تەنها بە لۆکەیەک تەڕ بێت بیشۆی با بڵێین بیسڕی ئاساییە. بەڵێ ڕاستە پێش دوانزە ساڵ ئەو قسەیە ڕاست بوو دوانزە ساڵ زیاترە ئەم قسەیە تەواو نەما بەڵێ هەتا ئێستەش لە هەندێ لە کتێبە کۆنەکان ئەم قسەیە ئەکرێتەوە بەڵام ئەوەی کە گرنگە هاوڵاتی تێی بگا جەنابت وەک پزیشکی ڤێتێرنەری پێش کەمێک باسی لە بەرهەمەکانی شیرەمەنی کرد. تەبعەن بۆ مناسەبەتەوەی کە شیر زۆر باشە زۆر خراپیشە دواتوانین بڵێین چۆن. بەڵام ئەوەی کە زۆر گرنگە هاوڵاتی تێی بگا لۆکەکە و ئاوەکە کە دانەکەی پێ ئەسڕیتەوە تەنها چی ئەکەیت پاشماوەی خواردنەکە لائەبەی بەڵام ئەوەی کە گرنگەکەی و کە سیحری دەمودانشتن و پاراستنی دەمودانە فلۆرایدە بەڵێ بڕێکی زۆر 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 کەم لە فلۆراید هەیە لەناو ئاوی خواردنەوەیە کە ئەوەش خۆی لە هەندێک لە وڵاتانا گانوێن بە یەک ppm، یەک part per million، یانی یەک بەش لە ملیۆنێکە، بەڵام ئەوەی کە ئێمە لە ڕووی زانستی وەک پزیشکانی دان پێمان گرنگە پێویستە لەگەڵ دەرچوونی یەکەم دانە بە فڵچە و بە هەویری ددان، چ هەویری ددانێ؟ هەویرێکی ددان کە 1000 ppm فلۆرایدی تیابێ. ئەمان ئەڵمانییە و ئەمان ئەوانەی فڵان مناڵان شوێنە لای ئەمانە خۆمان گرنگ نییە. ئەوەنەی تیایە؟ هەندێکیان بەڵێ، زۆربەیان نەخێر. بۆ زۆربەیان نەخێر؟ لەبەرئەوەی زۆربەیان لە ئەوروپاوەیەن. ئەوانەی کە لە ئەوروپاوە یەن، بۆچی لە ئەوروپاوەن؟ لەبەرئەوەی لە ئەوروپا ئیتر وردە وردە بەکاری ناهێنن. لە وڵاتێکی وەکو بەریتانیا لە پێش چوار ساڵەوە دەستکرا بە پاککردنەوەی بازاڕەکان لەو هەویری ددانانەی کە بڕی فلۆرایدەکەیان لە 1000 ppm کەمترە. باشە ئێ کۆمپانیاکەش ملیۆنانی دروست کردووە هات چیەکە ئەیخاتە سێڵەوە. کە ئەیخاتە سێڵەوە خەڵکی ئێمەش ئەچێ لەوێ ئەیکڕێ و ئەیهێنێتەوە بۆ وڵاتی خۆمان ئەڵێ ئەمە لە بەریتانیاوە هاتووە. فیعلەن لە بەریتانیاوە هاتووە. بەس quality باش نیە. ئەوە قسەکەی. کەواتە کاتێک کە هەویری دان بۆ مناڵەکان ئەکڕن بینەران با ئەوە بڵێین سەیری فلۆرایدەکەی کەین ڕێژەی فلۆرایدەکەی لە 1000 ppm کەمتر نەبێ بەس وایە؟ دکتۆر هەڵگورد تۆ باسی ئەومان بۆ بکە یانی مناڵێکی دە مانگ چۆن دانی بشۆی؟ شەش مانگ هەرچی ڕێ بۆ دە مانگ. ئەوە من بە خاترەوە لۆ کێ ماڵێ شەش مانگ. نا وتم بۆی سێ چوار دان حازر بێ ئینجا دەست پێ بکەین. باشە یەکەم شت هەنێک کەس هەیە ئەڵێ فڵچەکان ئەکڕم کە ئەکەمە ئەیکەمە دەسم پێویستە بەوە نیە فڵچەی ئاسایی هەیە بەداخەوە بمزانم پرسیارم لێکردی فڵچەکەشم هێنا لەگەڵ خۆما بوکێکیشم هێنا لەگەڵ خۆما قەرارمان لەسەر مەسەلەی خواردن بوو بەڵام کە ئەم بابەتت کردەوە زۆر ئاسایی فڵچە هەیە لە بازاڕا ئەوانەی کە نەیان دیوە کاتی خۆی پێش سێ ساڵ لە دەرساتی باسمان کردووە لەسەر page ەکەی خۆم هەیە هەر کەسێکیش نازانێت توانێت مناڵەکەمان بۆیان فێری کەین چۆن لەسەر شوێنێکی وا پاڵی خەیت بەڵێ. باشە ئەگەر مێزەکەت دەست ناکەوێت لەسەر شوێنی دایبی گۆڕینەکە کە پاڵە خست هەویرەکە تەنها توێژاڵێکی تەنک توێژاڵێکی تەنک چەنێکە هەتاوەکو تەمەنی دوو ساڵ بەقەر ڕەشکەیەک لە دوو ساڵ تا سێ ساڵ بەقەر نیسکێک لە سەروو سێ ساڵ بەقەر نوکێکی برژاو ئێمە شەش مانگەکەی یەکەم باسەکەین بەقەر ڕەشکەیەک تەنها چینێکی تەنک بچێتە سەر فڵچەکە و بەر ددانەکانی مناڵەکە بکەوێ مناڵەکەم هەویرەکە ئەخوا یاخوا نۆشی بێ ئاساییە کێشەی نییە نەخێر ژەهراوی ناکا نەخێر بەڵام بە مەرجێک وەکو وتمان بە قەر ڕەشکەیەکی بۆ بەکاربێنی لەسەر شوێنێکی وا پاڵی خەو ڕۆژی چەند جار؟ دوو جار وەکو گەورە شەوان پێش نووستن لە هەموو کاتێک گرنگترە جارێکیش لە ڕۆژە جارەکە لە ڕۆژا کەیە دیاری نەکراوە لە ڕووی زانستیەوە هەندێک جار ئەڵێن پێش نانی بەیانی هەنێ جار ئەڵێن پاش نانی بەیانی بەڵام هەموومان لەسەرەوە کۆکین هەتاو کاتێ هەتاو بە ئاسمانەوەیە جارێ دەمودان بشۆردرێ و پێش نووستنیش دەمودان بشۆردرێ لەمە گرنگتر پاش دەمودان شتن ئاو لە دەم وەرنایرێ ئەگەر توانی کە فەزیاکە بتفێتەوە ئەیتفێتەوە نەیتوانی بیتفێتەوە هیچ کێشەیەکمان نیە. باش ئەو مەمەیەمان بۆ باس کە زۆر مناڵە بینین دەمودانی پێشەوەی ڕەش بووە ڕزیوە ئەڵێن ئەمە پێشتر ڕەنگە ڤیتامینێکی وەرگرتبێ بۆیە وای لێ هاتبێ ئایا فعلەن دەرمانەکانن وا ئەکەن یا شیر خواردنە بە دەم خەوە کە وا ئەکا ئەو دانانە بڕزن؟ هەردووکیان. هەردووکیان. من ئەمە پێڵێم دوژمنی باوەکوشتەمان باشە زۆر کەس لەوانەیە ئەوە بزانێت کە من پزیشکی دانی مناڵ نیم بەڵام بابەتی خوێندنی ماستەرەکەم پەیوەندی بەوەوە کە بەڕاستی حەزیشم کردووە کە ئەم شتانە بە خەڵکی ئێمە ڕوون بکەمەوە. یەکەم شت و گرنگترین شت دکتۆر ئاوات، من بە هەموو کەسێک ئەڵێم، بە هەموو دایکێک ئەڵێم، ئەڵێم لە دوای تەمەنی یەک ساڵییەوە مامکە شووشە و یا بە مناڵەکە و بەتەمای دەمودانی مناڵەکەت نەبی. ئەوە بابەتێکە بڕاوت. تەواو. ئەمە بە بەڵگەی زانستی، بە توێژینەوە، بە ڕێبەری وڵاتان. ئەی شیری دایک؟ شیری دایک شیری دایک ئەگەر شەو تا بەیان لە دەمی مناڵەکەیا نەبێ زۆر زۆر باشە. ئەگەر شەو تا بەیان لە دەمی مناڵەکەیا بێ لە مەمکە خراپترە. بۆ؟ دکتۆر چرا جەنابت پزیشکی ڤێتێرنەری لە من باشتر ئەزانی شیری مانگا خۆی لە خوار تەمەن یەک ساڵەوە نابێ بدرێ بە مناڵ. ئەگەریش درا شیری مانگا لە ڕووی زانستیەوە تەنها لە سایە چواری شەکری لاکتۆزە لە کاتێکا شیری دایک لە سایە شەشی شەکری لاکتۆزە. ئەوانەی کە ئەیانەوێ بزانن چۆن وایە ئەتوانن بڕێک شیری خانمێک کە شیردەر بێ دایدۆشنە ناو پەرداخێکەوە بیخۆنەوە تامەکەی شیرینە. شیری دایک شیری مەمکی دایک ئەگەر شەو تا بەیان لە دەمی مناڵا بێ کلۆرکەرترە خراپترە لە شیری مەمکە شووشە. ئینجا چی گرنگە وەکو ڕێنمایی؟ لەگەڵ هاتنە دنیای مناڵەکەیا تەنها و تەنها شیری دایک تا شەش مانگ یەکەمی تەمەن، لە پاش تەمەنی شەش مانگ یەکەمی تەمەنەوە خواردنی تەواوکەری پێدرێ کە دواجار ئەتوانین باسی بکەین. ئەگەر ناچار بوون شیری مەمکە بەن بە مناڵەکانتان کە تۆ لە من باشتر ئەزانی هەموو دایکێک لە سەرەتای شیردانەوە زەحمەتە، ناخۆشە، بێزارکەرە، بەڵام شیری ئەبێ، یەکەم جار شیری کەمە بەڵام شیری زۆر ئەبێ. تۆ لاوانی وەکو دایکێک ئەوە لە من باشتریش بزانی لە ڕووی زانستیشەوە کە مناڵەکە دەستی دا لە سنگی دایکەکەوە کە دایکەکە خۆی مناڵەکەی خۆش ویست ئەمانە هەبوو وردە وردە شیرەکە زۆر ئەبێ بەڵام لەبەر هەر هۆکارێک بێ دایکەکە نەیتوانی شیری خۆی با بە مناڵەکە شیری مەمکەی دایە. لە پاش تەمەنی شەش مانگیەوە هەنگاو بە هەنگاو دەست پێکە بە لێبڕینەوەی شیری مەمکە. چۆن؟ کە تەمەنی مناڵەکە بوو بە شەش مانگ ئەتوانی کوپی پلاستیکی بەیتە دەست بۆ بەس بۆی فێر بێ بیگرێ لە ڕۆژێکا جارێک دوو جار لەگەڵ گەورەبوونی تەمەنەکەیا ئاوی پێدەی بەوە ئاوی میوەی فرێشی پێدەی بەوە ئەگەر کوپیشی بۆ ناگیرێ توانی پیاڵەی بەیتە دەست چونکە پیاڵە گرتنی زۆر خۆشە و ئاسانیشە مامەڵە کردن بەڵام لەگەڵیا. پیاڵەی شوشە نەبێت بێگومان بێگومان. ئەوەیش باشە ئینجا کە مناڵەکەم تەمەنی بوو بە یەک ساڵ ئەمە فڕێیەم چۆن فڕێیەم یەکەم شت ئەوێ بزانی مناڵ هەتا مە بخوا شتی تر ناخوا ئەی مناڵەکەم برسیە بێ و ئەگری و ئەگری و منەوە هەمیشە یەک نمونە بۆ خەڵکە هێنمەوە خاتوو چرا پاشای دارستان کێیە؟ شێر تەوان شێر تۆ شێرت دیوە لە سێرکا چی لێکەن؟ بەڵێ سەمای پێکەن بەڵێ. بەچی؟ فێرەکرێ ڕاهێنرێ. پێش ئەوەی فێرکرێ بەچی فێرەکرێ دکتۆر ئاوات؟ برسی ئەکرێ. کێشەی دایک و باوکی ئەم سەردەمە ئەوەیە مناڵەکەی برسی ناکا. هەر برسیە بێ و ئەگری مەمکەکە ئەکا بە دەمیا. باشە ئەگەر مناڵەکەم بوو بە یەک ساڵ چۆن مەمکەکەی لێ بگرمەوە؟ هەنگاوەکان ئەمانەن. بۆ نمونە ئەگەر تۆ ئێستا شەش پلە یان شەش ڕەقەم شیرەی بە مناڵەکە و لەگەڵیا شەش ڕەقەم ئاویشی ئەیتێ ئەمشەو ئاوەکە وەکو خۆی بێڵەرەوە شەش پلە بەس ڕەقەمێ شیر کەم کەرەوە بوو بە چەند؟ پێنج دوای هەفتەیەک ئاوەکە دەستکاری مەکە بەڵام شیرەکە ڕەقەمێکی تر بێنەرە خوارەوە. بەڵام دکتۆر ئاوات ئەوە کێشەی با بڵێین سکچوون و قەبزی بۆ دروست ناکات؟ ئەو کات ئێمە زۆر جار باسمان کردووە کە ڕوونکردنەوە و خەستکردنەوەی شیر باش نییە بە تایبەت لە حاڵەتی سکچوونا چونکە هەندێ دایک ئەڵێ شیرەکەم بۆ خەست کردۆتەوە بۆی کەمتر سکی بچێ یاخود ئەڵێ قەبز بۆ شیرەکەم بۆ ڕوون کردۆتەوە بێگومان ئەمانە چارەسەری قەبزی و سکچوون نین بەڵام ئەمەی کە دکتۆر فەرمووی زیاتر بۆ ئەو کاتەیە کە شیری مناڵەکە بەرەو نەمان ببەین یاخود بەرەو ئەوەی بەرین کە بەتەواوی لێ ببڕێت. بەڵێ هەر ئاماژەدان بەوەی بەڕێزت ئەمەی کە من ئەیڵێم ڕێبەری زانکۆی ئۆکسفۆردی بەریتانیە واتە شتێک نییە من دامهێنابێ هەڵبەتە بێگومان ئەوانیش جەنابت لە من باشتر ئەزانیت کە جەنابت زیاتر لە مناڵانە کارەکەیت ئەوان کە ئەم شتانە ئەکەنە ناو ڕێبەری کتێبەکانیانەوە لەوە پێش لێکۆڵینەوەی زۆری لەسەر کراوە بێگومان. بێگومان. بەڵێ بڵێ دکتۆر با بڵێین مناڵەکە گەیشتە ئەوەی شیری تەرەگا خواردن دەست کرد بە ئەخوا ئێستا خواردن. بەڵێ ئەو خواردنانە چیە کە لە مناڵیا ئەیخوات و زۆر زیان بە دانەکانی ئەگەیەنێت؟ بۆ ئاوها دەست پێ نەکەین باسی ئەمەمان بۆ بکە. ئەمە میوەی وشک کراوە. بەڵێ ئەو هەر تۆ زۆر ڕقت لێی بووە خەریک بوو بخوات. ئەوەم دەمان دایمە لەبەر دەستمایە لەبەرئەوەی کە ئەڵێن دۆستەکانت نزیک بێ لەبەر برام دوژمنەکانت نزیکتر باشە ئینجا ئەمانە میوەی وشک کراون میوەی وشک کراو لە ڕووی زانستیەوە بەشێکن لەوەی کە پێوترێ فایڤ ئە دەی، پێنج پارچە لە ڕۆژێکا، پێنج پارچە لە ڕۆژێکا چیە؟ پێنج پارچە سەوزە و میوەیە. ئەبێ ئێمە منداڵەکانمان هەر لە مناڵیەوە بەمە ڕابێنین. چۆن ڕاهێین بە پێنج پارچە سەوزە و میوەی جیاواز؟ ئەڵێی هەر پارچەی بەقەر مشتێ بێ. بۆ نمونە مشتی من گەورەیە، پێویستم بە مشتێکی گەورەی سەوزە و میوە ئەبێ. مشتی کچە چوار ساڵینەکەم بچوکە، پێویستی بە بچوکتر ئەبێ. مشتی کچە دوانزە ڕۆژینەکەم جارێ سەوزە و میوە ناخوا کەواتە بۆ بەشە شوان وردە وردە فێریەکەی باشە میوە و شکراو بەشێکە لە ئەوەی کە پێی وترێ پێنج پارچە لە ڕۆژێکە ئەتوانرێ بخورێ سوودێکی باشی هەیە لەبەرەوەی ڕیشاڵی تایە شەکری تایە تاوان شەکرەکەی سروشتیە یارمەتی دەرێکی باشە بۆ گەشە یارمەتی دەرێکی باشە بۆ دەرهاویشتن و لەبەر ئەوەی کە کرداری جوین ئاسانەکە یان جوینی ئەوێ بەهۆی جوینەکەوە لیکە ڕژێنەکان چالاکەبن کە لیکە ڕژێنەکانیش چالاک بوون پاشماوەی خواردنەکان خواردن و خواردنەوەکان ئەشۆنەوە کە پاشماوەی خواردن و خواردنەکانیان شۆردەوە ددانەکان ئەپارێزن. دەست خۆش. کەمێک باسی جەلی و جەلی بۆن و با بڵێین ئەوانەی کە هەیە لە ناو بازاڕا خەتەرەکان ئەوە بکە. باشە من چوار شت هەیە ئەمە هیچ پەیوەندیشی بە ئاینەوە نییە بەڵام لەبەری کە ئەوە خەڵک ئاسانتر تێئەگا ناوم ناوە چوار حەرامەکە کە ئەوە بە هیچ نەوعێک نابێ مناڵ لێی نزیک کەوێتەوە چوار حەرامەکە چی و لە چین؟ خواردنی مناڵا بێ بەڵێ ساردی خواردنەوە گازیەکان نقوڵ مەساسە شەکری کوڵۆ ئەمە خواردنەوە گازیەکەی دکتۆر ئاوات یاینە جا دەستێ بکە بە گیرفانی ڕاستە خاتوو چرا من ئا ئه ئێوە چیت هەیە؟ یەڵا. ئەمە بۆ ئەو ئەوە پێش بەرنامە. باشە ئەمەش نقوڵ ئینجا ئەمانە بۆ ئەمە پێویستە لەوە تێبگەین ئێمە وەک پزیشکانی دان لە ڕووی زانستیەوە بڕی شەکر مەترسیدار نیە لای ئێمە بەڵکو مانەوەی شەکر لە ناو دەما مەترسیدارە لامان و هەروەها جارەکانی بەرکەوتنی شەکر بە دانەکان هەر بۆ نمونە بۆ نمونە لەوانەیە ئەم نوقڵە دە گرام شەکری تیابێ بۆ نمونە باشە بەڵام. پەرداخێک شەربەتی حازری 30 گرامی تیابێ. ئەگەر تۆ لەم نەپرسی کامیان بەم بە مناڵەکەم، هەڵبەتە گەر شەربەتەکەی بە فرێشی بەیتێ باشترە، بەڵام ئەگەر ناچار بووی یەکێکیانی بەیتێ شەربەتەکەی بەرێ، خۆ ئەوان بڕی شەکرەکەی زیاترە، بەس بۆ؟ لەبەرئەوەی زووتر تەواو ئەبێ. لەبەرئەوە بۆ هەر بابەتێک لەوانە کە بتەوێ بزانی تا چەند سەلامەتە بۆ مناڵەکە و پێویستە بیر لەوە بکەیتەوە چەنێک ئەمێنێتەوە لە دەمیان، نەک هەر بۆ مناڵ بۆ گەورەش هەر وایە. جا هەندێک وێنەم دابوو بە برای مۆنتێر نازانم لە کوێوە پیشانەدرێ ئەو وێنەی خواردنەوە گازیەکانە وێنەی مناڵێکەیە کە مناڵیش نییە 14 ساڵێتی خۆم گرتوومە توان ئێستا بیخەنە سەر شاشە بۆی کە ببینن ئەو کاتێک کە قوتوی خواردنەوەی گازی بۆ مناڵەکانتان ئەکڕن چی چاوەڕێی دەمودانیانەکە ئەو وێنە وێنەیەکی ڕاستیە و بەدەستی خۆم گیراوە لە ئەمانە هیچیان نییە هیچیان نییە بگەینە ئەوی نا ئەوە نییە دڵنیام خۆم گرتوومە ڕەسمەکە ئەوەش نییە ئەوەش نییە ئەوانە هەموو قۆناغەکانی کلۆربوونی دانە چی لە دیارە بۆی نادۆزرێتەوە سەری تۆزێ باسمان بۆ بکە بە هەر حاڵ تا ئەو کاتێک کە ئەمە وێنەی مەسەلەن مناڵێکەوە لە ئینتەرنێت وەرمان گرتووە کە ئەمە دەرکەوتنی کلۆربوونی ددانە ئەمە زۆر ئاسایی بە سەدان جار من لێرە دیومە هەموو بەیەکەوە ئا بەڵێ بەڵێ بۆ ئەمڕۆیە لە مەسەلەی خواردن و خواردنەوەکانا ئێمە چەنێک دایک و باوکی مناڵەکە گرنگە بۆمان دە ئەوەنە نەنک و مام و خاڵ و پور گرنگە بۆمان. نەنک و باپیر زۆر گرنگە. بەڵێ بۆ گرنگە ئێمە بە کەسەکە ئەڵێین ساردی مێڵە بە سەرچاو نایەمێ نەنکی ئەڵێ دەتخوا گوناحە باوی یەمێ. لەبەر دڵی مەکە. ئەی وا نییە؟ باپیری دانیشێ دیشلەمەیەک ئەخوا کڵۆکیش ئەکاتە دەمی مناڵەکەیەوە. تەبعەن ئەم بیرتان نەچێتەوە یەک شتی زۆر گرنگ هەیە شەکر بەڕاستی بەلەزەتە. خراپە و بۆ تەندروستی و قەڵەومانەکا و ئەمانە هەمووی بەلەزەتن کاکە ئەزانی ئێمە شتێکی زۆر گرنگە دکتۆر ئاوات لە خەڵک بگەیەنین ئەمانە بیخۆن بەڵام بزانن چۆن ئەیخۆن. ڕێژەکەی گرنگە. ئینجا بزەبت. قساکەی قسە بکە. ئەو ویستم ئەوە بڵێم ڕۆژێکیان چوومە دوکانێکی شیرینیەوە پیاوێک لە دوورەوە هاوارێکە هەر لەبەر خۆیەوە ڕاستەوخۆ دکتۆر شیرینی خراپە وتم کاکە ئەوە لازانم خراپە بەڵام خۆ من هەموو ڕۆژێ دانەنیشتوم لە دوکانی شیرینی. زۆر باش ئینجا بەڵێ. شیرینی چۆن بخۆین باشە خۆ قەرارە هەر بیخۆین هەمووشمان هەر ئەیخۆین. بەڵێ. لە ڕووی زانستیەوە شەکر بۆ دوو شت زۆر گرنگە کە یەکسەر نەتیجەکەی دەرەکەوێ قەڵەوی و کلۆربوونی دانە. لە درێژخانە هەموومان ئەزانین جۆری دووەمی شەکرە و قەڵەوی و نەخۆشەکە ئەمانی تر بەڵام ئەو دوان زۆر گرنگن بڕی شەکر بۆ گەورە لە ڕووی زانستیەوە تا 2015 ئەوترا 64 گرام 2015 کردیان بە 60 گرام کەمیان کردەوە بەڵێ ئەمە بۆ سەروو 16 ساڵ لە خوار 16 ساڵەوە تا 2015 وترا 32 گرام ئەو کاتە کردیان بە 30 گرام لە ڕۆژێک بەڵێ لە ڕۆژێک ئەی چۆن بزانم 30 گرام چەندێکە هەر کەوچکێکی زەڵاتە بە قەڵابەچنی کە شەکر هەڵەگری ئەوە بریتیە لە 6 گرام واتە تا پێنج کەوچک لە ڕۆژێکە بەڵێ سەلامەتە ئەمە بۆ قەڵەو بوون ئەی بۆ دەمودان لە ڕۆژێکا هەتا چوار جار بەرکەوتنی شیرینی ئاساییە بەڵام ئێمە هەمیشە ئەڵێین دوو جار ئەو دوو جارەش پێویستە دوای ژەمەکان بێ بۆ؟ لەبەر دوو هۆکار، یەک، ئەگەر بێت و مناڵ و گەورەش لە نێوانی ژەمەکانا شیرینی بخۆن بەردڵیان ئەگیرێ. کە بەردڵیان گیرا ژەمە سەرەکیەکە ناخۆن. من یەکێک لەو نمونانەی کە لە ژیانی کۆمەڵایەتی بەریتانیا فێری بووم ئەوە بوو، ئەڵێ کە ئێمە ئاهەنگی یادی لەدایکبوون بۆ مناڵەکانمان ئەکەین، ئاخر شت کێکەکە قاشەکەین. ئەی وتم بۆ خۆی دی کێکەکە فولە مۆمەکە بابەتی ئینەکەی وتی ڕاست دەکەی بەس بۆی مناڵەکان یەکەم جار شتەکانی تر بخۆن ئەی شتەکانی تر چی دائەنێن پەنیر دائەنێن خواردنەوەی شەربەت دائەنێن ئەمانە دائەنێن باشە هەر وەکو دوایین بابەت ئەگەر ئاماژەیەک بەو وێنەیە بین چونکە کاتمان بەرەو تەواو باشە ئەمە وێنەی مناڵێکە هەڵبەت وتم مناڵیش نییە گەورەیە چونکە هەموو دانە هەمیشەکانی هاتووە بە دەستی خۆم گرتوومە ئەوە دانە هەمیشەیەکانە؟ هەمووی دانی زۆر هەمیشەییە بەداخەوە. ئەمە شانزە ساڵی تەمەنە هەموو ڕۆژێ قوتویەک خواردنەوەی گازی ئەخواتەوە. هەر بۆ زانیاریتان بە من و بە خاتوو دکتۆر ڕیما کە بەیەکەوە کارەکەین پزیشکی دانی سێ مانگە خەریکین بەس بۆ ئەوەی تۆزێک دەمودانی بێنینەوە تایم ئەمە لەوە چێ بینەر چاوی جای نەکاتەوە یەکێک لە دانەکانی پێشی پێشان هەڵکێشاوە بەری ئەوەندە خراپ بووە تەباتەوە ئێمە هەڵنەکێشاوە ئەمە یەکەم ڕۆژ کاتۆ بەردەستی ئێمە ئاوا هاتۆتە بەردەستمان بەڵام خەریکین کە دەمودانی بێنینەوە تایم لەبەرەوە هەر کاتێک خۆ ئەمەش وێنەی پێشەوەیەتی بەڵێ هەمان مناڵ هەمان کوڕە. باشە هەست دەکەم هەر ئەوانەی سەرەوەی وای لێ هاتووە. بەڵێ وایە هەر ئەوانەی سەرەوە وای لێ هاتووە. پرسیارێکی زۆر باش بوو لەبەرئەوەی گەر ئێستا کامێرەمان هاوڕێی کامێرەمان دەستی من پیشان بە ڕووکەمەکان کە ئەویان باشە بەسەر چاو ئێمە لیکە ڕژێنەکانمان هەیە کە کاری سەرەکی ئێمە ئەمە ڕێک ئەبەستێتەوەی کاڵین پاش نان خواردن شیرینی بخۆن. ئێمە سێ جووت لیکە ڕژێنمان هەیە کە سێ تاکیان ئەکەونە ئەم لای دەموچاو، سێ تاکیان ئەکەونە ئەو لای دەموچاوەوە. دەرچەی لیکە ڕژێنەکان یەکێکیان پێ وترێ ژێر زمانە ڕژێن ئەگەر ئەمە زمان بێ ئەگەر هەر کەسێک حەزەکە تاقیکاتەوە توانێت زمانی هەڵبڕێ ڕێک لە ژێرەوە ئاوا هەڵەیات ژێر زمانە ڕژێن ئا لیکە ڕژێنەکە ئا لێرەوە ئەکرێتەوە ئەوەی تریشیان لەم پشتەوە ئەکرێتەوە لەبەر ئەوەی لیکە ڕژێنەکان یەکسەر چالاک ئەبن تەمەشای ئەگە وێنەکەی پێشوو بکەن سەیرکەن هەر دانەکانی پێشووی خوارەوە چەند سەلامەتە لەبەر لیکە ڕژێنەکان یەکسەر ساردەکە هاشواتەوە خواردنەوە گازەکە هاشواتەوە باشە لە کاتێک کە لەم ددانانەی سەرەوەیە کە زۆر خراپ بووە هیچ لیکە ڕژێنێکمان نییە. لەبەرئەوە وێرانترین بەڵێ بەش ئەو بەشە بەڵێ ئینجا بۆی بیرم نەچێتەوە لە ڕۆژێکا لە دووجار زیاتر شیرینی مەیەن بە مناڵەکانتان بۆ خۆشتان گەورەکان مەیخۆن ساردی مەهێنەوە بۆ ماڵەوە باشە کە ئەشی ئەشیەن بە مناڵەکانتان تەنها و تەنها پاش نانی نیوەڕۆ. زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر دەست هەڵگورد خۆش بۆ دکتۆر. هەموو ئامۆژگاریانە دوای ئەم ناوبڕە گەڕێینەوە لاتان.